بینەرانی ئازیز دووبارە سڵاوتان لێبێت. کاک جوتیار دێمەوە لای تۆ. قسەکانی کاک کاوە ئەوەڵێت کە حزبەکان بەرپرسیارن لەوەی لێرە ڕووئەدات، حزبەکانن کە هەموو کایەکانیان لەم شارە داگیر کردووە و دیموکراتیش نییە لەم شارە، چونکە ئەوە چەند ساڵە هەڵبژاردننی ئەنجومەنی پارێزگاکان نەکراوە، ئەوەشی کراوەڵێت بە بۆنەی عێراقەوە بۆ گەرەوەی عێراق نەکرایە ڕەنگە لێرەش نەکرابایە. من بەوایەن بەڕاستی تۆ مەسەلەکە هەم بشێنیتەوە لە ئیدارە و لەوانەیە ئێمە زۆر مناقەشەمان سەر ئیدارە و پرۆژە و کرد حقەت ئێمە قسە لەسەر سلێمانیە لێمان تێک نەچێ بێگومان قسە لەسەر سلێمانی سلێمانیە و سلێمانی تەبیعەتی هەڵکەوتەکەی چۆنە چییە کە سیاسەکانی هەموو ئەوانە حەق لێرە بەڕاستی تاوتوێکەین، ینی چوار کەسین تاوتوێکین بزانین چی و چۆنە و بەرەو کوێژە ڕوە ئەم مەسەلەیە. ئەگینا من سەیرم لێیە مەسەلەن تۆ ئەگەر تۆ مقارنەی سلێمانی کەی لە چا هەموو شارەکانی تری عێراقا، یعنی بێ ئینسافیە گە بڵێی لە سلێمانیا وەکو شارەکانی ترە کاک، وەکو بەسرایە، وەکو بەغایە، وەکو هەتا وەکو هەولێر و دۆشە. تۆ عەرزێک بە عەرزەکەم. کوردستان شاری سلێمانی بە هەولێر تۆ ئیجازەم بە، ئیجازەم بە. دەکەن ئەڵێن ئەو پێشکەوتنەی لە هەولێر هەیە تۆ قسە لەسەر ئەوەیە، ئەگەر قسە لەسەر ئەوەیە، قسە لەسەر بینا و لەسەر قسەی ئێمە باسمان کرد پێشتر، قسە لەسەر بینا و جادە و ئینارە و گڵۆپە مەوزوعێکی ترە. ئەگەر لەسەر کولی سیستەمەکەیە، لە عەلاقاتی ئیجتیماعی، لە عەلاقاتی ئیقتسادی، لە پەیوەندی بەینی حیزبەکان، لە مەسەلەی ئازادی تاک، لە مەسەلەی هەموو ئەوانەیە، خزمەتگوزاریش لایەنێکی مەسەلەکەیە. مەسەلەیەکی گرنگە کاکە، بەڵام خۆت دەزانی لە وڵات هەیە هەر لەم شەرقی ئەوسەتەیە جوانترین بینا و جوانترین ڕێگاوبانی هەیە، بەڵام لە ڕووی ئیجتیماعیەوە کە وڵاتێکی متەخەلیفە. زۆریش هەیە باسی ناکەین چۆنە و هەمووان زانین چیە و چۆنە و بە پێچەوانەشەوە وڵاتێ زۆر پێشکەوتووە، بەڵام مومکینە ڕووی اقتصادی وڵاتێکی زەعیف بێ. ئێمە قسە لەسەر ئەوە ناکەین، قسە لەسەر تەبیعەتی سلێمانی دەکەین. من لەگەڵ ئەوەیام کە باسم کرد پێشتر، یعنی حەز ناکەم ئەوە باسی کەینەوە. بەڵێ ئەسڵەن کاوەڵێ یاسا غایبە، نەخێر یاسا هەیە، بەڵام یاساکە خۆی سەقەتە. وجودی یاسا هەیە لە کوردستانا، یاسایەکە کە بەڕێی من ڕێنمایەکان و یاساکان و تەعلیماتەکانی کە دێ بۆ پرۆژەکان و بۆ ئیش و کاری ئەم وڵاتە بۆ خۆی معرقلە، بۆ خۆی ئەو یاسا و ڕێنمایانە بەڕێی من expire بۆی تر پێویستە حکومەتی هەرێم بە تایبەتی پەرلەمانی کوردستان، کە من پێم وایە پەرلەمان زیاتر ئەرکی لەسەر شانە لە ڕووی یاساییەوە نەک لە ڕووی ئەوەیە، بەڵام حکومەت ڕێنمای دەرەکا بۆ هەموو ئیش و کارەکان. مەسەلەن من نمونەیەکی بەسیت بێنمەوە، خۆ ڕەخنەیە لە حکومەت یەکرم، با ئێمە هەمووشمان ڕەخنەگەر لەوە نەگرین. مەسەلەن ئێمە لە مەسەلەی بودجە و جێبەجێکردنی بودجە ئەوەنەی متابعەم کردووە، هەموو ساڵێ لە مانگی 10 و 11ەیە موافقەت لەسەر بودجە ئەکەن کە ئەنێرێ بۆ خوارەوە بۆ مدیریەت عامەکان. ئێ باشە لە مانگێ دوو مانگە فریا ناکرێ شتەکان بکڕن. ئێستا تەربیەی سلێمانی شوێنەکانی تری سلێمانی ئەو جامعە ئەو مشکلەی هەیە. ئەمە مەسەلەیەکە عەلاقەی بە شتی سیاسیەوە نییە، عەلاقەی بە تەبیعەتی ئیدارەی وڵاتەوە هەیە. ڕاستە سەرکردایەتی سیاسی، ڕاستە حیزبە سیاسیەکان بە هەموو لایەکەوە بەشێکی گرنگ بەرپرسێتیان ئەم مەسەلەیەکەی سەر ئەستۆ. چۆن پارتی بەشی گەورەی بەرەکەوێت، دووەم یەکێتیە، سێیەم ئەو برادەرانەیە کە بەڵام کاک جوتیار، کاک ڕەوتی سەرۆکی هەرێم و سەرۆکی حکومەت ئەرکی خۆیانیان جێبەجێ کردووە، کێشەکە لە خوارەوەیە. تۆ ئیجازەم بە کاک، تۆ من باس قسە لەسەر یاسا ئەکەین، بەس ئاقڵ یاسا نە خەڵک دەریەکا نە هین دەریەکا، یاسا دەسەڵاتی سیاسی و پەرلەمان دەریەکا بۆ حوکمڕانی هەموو ئیدارەی وڵات لە ڕووی ئیداریەوە، لە ڕووی ڕێنمایە دارایەکانەوە. باسم بۆ کردی مەسەلەن سلێمانی میزانیەکەی لە ساڵی 2012 400 500 ملیۆن دۆلارە، بەڵام تەبیعەتی سەرفکردنەکەی ئەم 400 500 ملیۆن دۆلارە موشکیلەی دروست دەکات بۆ سلێمانی. عەلاقەی بە محافظ و ئەنجومەنی محافظە و فڵان مدیر و فڵان مدیرەوە نییە، تەبیعەتی ڕێنمایەکان وا ئەخوازێت. ئەبێ ئەوە نەبێ، تەندەر وا بێ، فڵان وا بێ، فیسار وا بێ، ئەبێ ئەوە لە لیژنەکە وا بێ، ئەمە هەمووی چەند ماوەیەکی زۆرە خەیانەیە بۆ جێبەجێکردنەکەی. بەڵام لەگەڵ ئەوەشا باسم بۆ کردی ناحەقی ئەکرێ. مەسەلەن بۆ نموونە کاک گەڤاڵ باسی ئەوە ئەکا ئەڵێ جامیعەی سلێمانی، کاکە جوانترین جامیعە لە سلێمانیا هەیە لە عێراقا. کە خۆی ئەزانێ کەمپی جامیعەی نوێی سلێمانی جامیعەیەکی زۆر جوانە. سیستەمی ناو جامیعە کە جێبەجێکردنی ڕێنمایە دارایەکانە مشکلە دروستەکە بۆ ناو جامیعە، ئەوە مەوزوعێکی ترە. معاشی موچەی مامۆستاکان مشکلەیەکی ترە. علاقەی بینی خوێندکار و مامۆستا علاقەیەکی normal ە normal نییە، مشکلەیەکی ترە. ئەگە قسە لەسەر پرۆژەیە، ئەگە قسە لەسەر علاقاتی اجتماعیە. کاک جوتیار با جارێ قسە لەسەر پرۆژە بکەین. لە سەردەمی بەڵێ کاک دانای ئەحمەد مەجیدەکە ئەو کات پارێزگای سلێمانی بوو، جەنابت جێگری کاک دانا بوویت و لێپرسراوی تەندەرینیش بوویت لەم شارەیە. لەو کاتەیە لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیە کاک دانا وتی کە سەدان کۆمپانیا blacklist کراون. قسەکە ئەوەیە ئەم هەموو کۆمپانیایە لەم شارە blacklist کراون، هەموویان خزمەتی خراپیان بەم شارە کردووە و بە زیانی ئەم شارە شکاوەتەوە. بۆچی تا ئێستا چ لە کاتی ئێوە و چ لە ئێستادا هەنگاو نانرێت بۆ ئەوەی لێپێچینەوەیەکی. چۆن بڵێی ڕاستەقینە و واقعی و جدی لەگەڵ ئەم جۆرە کۆمپانیانە بکرێت بۆ ئەوەی جارێکی تر نەوێرن خزمەتگوزاری خراپ بەم شارە پێشکەش من نازانم کەی کاک دانا ئەم قسەی کردووە چۆن کردوێتی بلاک بەڵێ لە کۆبوونەوەیەک بوو لەگەڵ ڕۆژنامەنووس. ڕاستە بەڵام من دڵنیا دەکەمەوە کە بڕۆ مەحکەمەی سلێمانی بە دەیەها و سەیەها مەشاکیلی بینی کۆمپانیاکان حکومەت هەیە کە زۆربەی زۆری کۆمپانیاکان مەشاکیلیان هەیە لەگەڵ حکومەتا کە لەبەرەوەی کە blacklist ن لەبەرەوەی کە کۆمپانیاکان مومکینە خەلکی خراپ بێ ڕاستە ئەو قسەیە. بەڵام تۆ سەیری خەستەخانەکان بکە ئەوە خەستەخانەیە کە 8 ساڵە تەواو نەکراوە 400 قەرەوێڵی ئەوە پردەکانمان underpass ئەکرێت هەموو ڕێگاکانی سلێمانی دائەخرێت هەموو شێمە بە زیانی خەڵک شکاوە. کام ڕێگایان داخرێ؟ underpass ی ئەوەی جادەی سالم. یەک ساڵی ڕێک زۆربەی جادەکانی سلێمانی داخرابوون، خەڵک بە جێگاکانی تر هاتوچۆیان ئەکرد، underpass ێک کرا کە هەندێک ڕایان وایە کە underpass ێکی خراپیش بوو. نا من پێم وایە پێم وانیە ئەوە بێ ئینسافی دەی فەرموو وجە نەزەرە فەرموو بێ ئینسافیەوە تۆ بڵێ من بەڕاستی یەکەم ئەوە نییە بڵێم وەڵا حکومەت لێرە شتەکانی من وەسف بکەم بڵێم باشە حکومەت خۆی دەتوانێت بێت نوێنەرێکی بێ لێرە دیفاع لە خۆی بکات لە وەزیرەکانی بکەن باسی سیستەم و ئێڵێمەوە یعنی تکایە ئێمە باسی سیستەمی حکومڕانی دەکەین باسی علاقە دەکەین باسی تەبیعەتی سلێمانی دەکەین یعنی بەقەی ئەوە باسەکەین ئێمە ئەگینا تۆ بێ حکومەت بێ بڵێن پرۆژەکانی ئەوەیە من یەکە یەکە بۆ دەژمێرم خراپەکانیشت پێ ئەڵێم حەزەکەی بەرنامەیە دانێ بۆی باسی کەین علاقەی بینی بەڵێندەر و حکومەت چەند خراپە هەتا ئێستاش چونکە سیستەمەکە خراپە علاقەی بینی مهندیس و بەڵێندەر چەند خراپە حەزەکەم بزانانی یعنی بەشێ لە بەشەکەی کاک هەڤاڵ باسی کرد مەکتەبەکانمان خراپە خۆ مەکتەب پارەی بۆ سەرف کراوە ئەی بۆ خراپە ئەمە بۆ پرسیارێکی جدیە ئەی بۆ خراپە بۆ خراپە بۆ بۆ مەکتەبی بێخود و پیرە مەگرون مەکتەبی مەڵکەنی 70 ساڵ دروست کراوە تا ئێستا نقەیەکی لەوە ناتۆ بەردی بەڵام کاک جوتیار دەسەڵات بەرپرس نییە لە با بەرپرسیارە کاکە دەسەڵات بەرپرسیارە حەزەکەم بزانی یەکێتی بەڵێندەران بەرپرسیارە بەڵێندەر خۆی بەرپرسیارە ئەو مهندسی مشتێ بەرپرسیارە تۆ باسی قسە لەسەر لەسەر ئەوەکەی حیزبایەتی و ناحیزبایەتی خۆ شەرت نییە ئەو کەسەی کە من پێم وتووە مهندیسێکە علاقەی بە فڵان حیزبەوە هەبێ ئیتر بە قسەی ئەو حیزبەش بکات نەخێر وا نییە کاکە. سپاس بەڵێن خوا تۆ بە بۆ تەواو زۆر بە کورتی بەڵێ. بۆ تەواوکەم یانی تۆ ئەگەر قسە لەسەر ئەوەیە من پێم وتی لە سلێمانییە یەکێ لە جوانەکانی سلێمانی ئەوەیە کە خەڵک ئازادە بۆی پرسە باسی قسەکەی بکەم کاکە ئازادی ڕاستە ئازادی بەشێکی خەڵکی سلێمانی خۆیەتی. تەبیعەتی سلێمانی وایە. تەبیعەتی شارەکە و هەر حیزبێکیش هەر حیزبێکی تەبیعەت وانە بێ لەم شارە جێ نابێتەوە. تەبیعەتی حیزبەکە ئەڵێم. یانی هیوادارم هیوادارم لەم لەم ڕیسالەی من تێبگەیەنم چی یانی تۆ کە ئەڵێم یەکێتی لەم شارەیە 40 ساڵە 50 ساڵە جێی بۆتەوە و و و خەبات دەکا مومکینە لە ئینتیخاباتە دەرنەچێ. بەلای یەکێتیەوە زۆر normal ە زۆر زۆر normal ە کە دەرنەچێ. دەسەڵاتی دەسەڵاتی ئەنجومەنی محافەزەی ساڵێکی تر دوو ساڵی تر هەچ کەس کاتێ ئینتیخابات بێ مومکینە تۆ نەتوانی لێرە لایەنێکی سیاسی معەیەن حکومەت حکومڕانی بکات. بە تەحەلولێ نەتوانێت بیکا. قسە لەسەر ئەمە نییە، قسە لەسەر ئەوەیە کە سلێمانی خودی سلێمانی خۆی ئەمە قبوڵ ناکە لە هیچ لایەنێکی سیاسی. سپاس کاک جوتیار. دکتۆر دێمە لای تۆ. تەقریبەن بۆ پێنج ساڵە چێ باس لە ئەوە کرێ کە سلێمانی بکرێ بە پایتەختی ڕۆشنبیری. هەندێکیش ڕەخنەی ئەوە ئەگرن کە هێشتا لە شارێکە کە شاعیری تیا بکوژرێت، دەوترێت کە شیعری تیا قەدەغە بکرێت، لە شارێکە کە ئەو هەموو سینەمایەکی هاوچەرخی نییە، تەنانەت سینەماکانیشمان کران بە باڵەخانەی بازرگانی، جێگا کولتوورییەکان، شوێنەوارەکان دەڕووخێنرێن بە موافەقەتی حکوومەت و بەرپرسە پەیوەندیدارەکان، چۆن دەکرێت ئەم شارە ببێت بە پایتەختی ڕۆشنبیری؟ ئەگەر تەعلیقی تریشت هەبێ فەرموو. لە 20 تا 30 تا 40 تا 50 تا 60 تا حەوتی شوباتی 63 سلێمانی بە واقیعی بە فیعلی خۆی پایتەختی ڕۆشنبیری بووە نەک هەر بڵێم لە کوردستان ئەتوانین بڵێین لە لە عێراقی ئێرەشا و لەو کاتەی کە لە پارچەکانی تری بۆ پارچەکانی تری کوردستانیش. بەڕاستی ئەوە دواجار ڕژێمی بەعس بوو کە زانکۆی گواستەوە کە غەدرێکی گەورەی لەم شارە کرد و دواجار هێزە سیاسییەکانی کوردستان و شەڕی ناوخۆ بوو و ململانێی سیاسی ئەم لایەنە سیاسییانە بوو کە بە بیرکردنەوەیەکی ڕیفیانە بە مەعنا سۆسیۆلۆژییەکەی نەک بە مەعنای ئەوەی بڵێم لادێی لە خۆشمان لادێین و هەموومان لادێین شاریان لە شارێتی خست شاریان لە شاری ڕۆشنبیری خست تۆ ئەو کاتەی لێرە ڕۆژنامە دەرەچێ ئەو کاتەی لێرە کۆڕ و کۆبوونەوە ئەگیرێ، ئەو کاتەی قوتابخانەی کچان ئەکرێتەوە، ئەو کاتەی هەموو قوتابخانە و ناوەندە و زانکۆ لێرە ئەکرێتەوە، ئەم زمانە شیرینەی کوردی لێرە ئەپژێ، ئەمانە هەمووی دەلالاتی گەورەن کە بە فیعلی ئەم شارە هیچ پێویستی بەوە نییە کەس ناوی لێ بنێ پایتەختی ڕۆشنبیری، خۆی پایتەختی ڕۆشنبیرییە، بەڵام بەداخەوە ئەم ناسنامەیان لێ سەنووەتەوە، هەر ئەوانەی ئیستا ئەیانەوێ بیکەنەوە پایتەختی ڕۆشنبیری، ئەوانەن کە ناسنامەکەیان لێ سەندۆتەوە. چۆن گەر زیاتر ئومێد ڕوونی دەکەین کەیتەوە؟ ناسنامەکەی بەنەوە. ناسنامەکەی چییە؟ کۆمەڵێکی زۆر لەم بەرپرسانەی ئێمە بە غەدر و غوبن و غیرە لەم شارەیان نا. هەر ئەوانەشی کە کاک جوتیار باسی ئەکا، یەکێتی نیشتیمانی کوردستان خۆشی ڕۆڵی هەبووە کە ئەم شارە تا ڕادەیە لە شارێتی بخرێ. لەوانەیە ئامانجەکەی زۆر باش بووبێ، خواستەکەی باش بووبێ، بەڵام پلانی نەبووە. لە دابەشکردنی خانووە، لە کەمپی زانکۆ کە باسی ئەکا. لێرە شتی جوان کراوە، بەڵام شتی باش نەکراوە. ئەو کەمپەی زانکۆ کە ئەفەرمی ئێمە لە ئەم ئەم هاوینە لە هۆڵێکی پەروەردەی بنەڕەتی کۆنفرانسێکمان هەبوو پانکەی عەمودیان هێنا نەک یەکێک دە کە کە دیارە دیاردەیە لەبەرئەوەی سیستەمی هەواکە ئیشی ناکرد بۆ بە پارکێکی گەورە parking ی بە ڕێک و پێک نییە شتی جوان لەم شارا کراوە بەقەد زانکۆی ئەو زانکۆی ناونراوی زانکۆی ئەمریکی خزمەتی زانکۆی سلێمانی نەکراوە لێرە کە زانکۆی ئەمریکی نییە زانکۆیەکە بە میتۆدێکی ئەمریکی ئەمریکا ناتۆ لێرە زانکۆ دامەزرێنێ زانکۆ کە من مەبەستمە زانکۆی سلێمانی مەبەست نییە، یەکێ لە دەستکەوتە گەورەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دامەزرانی زانکۆی سلێمانیە لە 68، کردن بە ڕەسمی زمانی شێوەزاری سلێمانیە بە ڕەسمی، کردنەوەی ئەم هەموو قوتابخانەیە، بایەخدانە بە ئەدەب، بە هونەر، بە ڕۆشنبیری، بە فیکر، ئێمە ناتوانین نکوڵی لە 92 شا تا ئیستاش ئێمە ناتوانین نکوڵی لەوە بکەین بزوتنەوەی گۆڕان لە هێزێکی تر جیابوایەتەوە خوێن هەڵەسا. ئەو ماسیجانەی لە کاتی خۆپیشاندانەکان و لە کاتی هەڵبژاردنەکانا لە نێوان هێزە سیاسییەکانی ئێرا بوایە، لە شارەکانی تر هیچ نەبوو بارەگای خەڵکیان سووتان. ئێمە ناتوانین نکوڵی لەوە بکەین کە لێرە ئەو دیدە لیبراڵیە چۆتە مۆخمانەوە، چۆتە ویژدانمانەوە، چۆتە ئیرادەمانەوە، تەنانەت ئەوانەشی کە بڕیارەکان ئیمزا ئەکەن ویژدانیان ئاسوودە نییە. کەناڵەکە یەکێ ئێوە یەکێ بوو لەو قوربانیانە، بەڵام دواجار ئەمە وای نەکردووە لێرە دابخرێ، کپ بکرێ، بێدەنگ دروست بێ. ئەوەی من مەبەستمە لێرە ئەوەیە بیڵێم، سلێمانی سا کراوە بە پارکێکی گەورەی ئۆتۆمبێل، ئەبێ پلانی هەبێ. من لەگەڵ ئەوەم پلان هەبێ. ئەم پلانە ئەبێ حکوومەت، ئەبێ خەڵک، ئەبێ سەرمایەدارەکان، ئەبێ پەرلەمان، ئەبێ سەرۆکایەتی هەرێم، ئەبێ NGO کان، ئەبێ ناوەندە ڕۆشنبیرییەکان، ئەبێ حیزبەکان، ئەبێ ناوەندە زانکۆیەکان هاوبەش بن تیایا. ئەبێ زانکۆی تر بکرێتەوە. کابینەی شەش زۆر ڕێگر بوو لە کردنەوەی زانکۆی نوێ لە سلێمانی. من مەبەستم لەوەیە، مەبەستم لە زانکۆی سلێمانی نییە. زانکۆی سلێمانی ئیستاش بەو هەموو داماویەی بەرامبەری کراوە، هەشت هەمین، 8000 هەمینە لە لە ڕیزبەندی زانکۆکانی جیهانە، زانکۆی سەڵاحەدین 15000 هەمینە. یەعنی بەو داماویەشەوە هێشتا لە range ەکەیا لە پێشەوەیە. بەڵام مەبەستم لەوەیە تەنیا زانکۆی سلێمانی بەس نییە. ئەبێ دەرفەت دروست کەی کە کە ئیدارەی کابینەی شەشیش بە دەست پارتی دیموکراتی کوردستانەوە نەبووە. لەبەر ئەوە بەڕاستی ئەمە یەکەم. دووهەم، ئەو شوێنانەی دانران بکرێ بە مەتحەفی وەتەنی، کران بە ئوتێل. ئوتێل بۆ جوانی. تۆ پرۆژەی ئیستیسماریت لێرە چی هەیە ئەم هەموو tower ە بەرزە بەرز کردۆتەوە؟ من سەیرم لێیەت. ئەو tower انە لە شوێنێکا ئەکرێن، من لەندەنم بینیوە. لە ناو لەندەنا بینای وا بەرز نابینی، لە شوێنی دیاریکراو تیجارییانە بێ. دکتۆر تۆ باسی کابینەی شەشت کرد. بەڵێ. ئەو کاتە دەوترێت کە سەرۆکی حکوومەت یاخود سەرۆکی کابینەی شەشەمی حکوومەتی هەرێمی کوردستان کوڕی شارەکە بووە، وەکو خەڵک ئەڵێ خەڵکی شاری سلێمانی بووە، ئایا ئەو بەرپرسیارێتە ڕووبەڕووی ئەو نابێتەوە؟ ئێمە ئەبێ وا ئەگەر واقعبین بین تەنیا بە کوڕی شارێک، تەنیا بە هێزێک کە لە شارێکا لەدایک بووبێ ئیش ناکرێ. ئەگەر سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت و پەرلەمان لەگەڵ تورکیا ئیمزا ئەکەن، تیجارەت دەکەن، نەوت ئەنێرن، لەگەڵ ئێران ئەیکەن، لەگەڵ عێراق فشاری گەورە دروست دەکەن، یەعنی سلێمانی، ئیدارەی سلێمانی بوو بەو بەڵا و دێوەی کە هەموو حکومەتی هەرێم و سەرۆکی هەرێم کە 70% خەڵکی هێناوە نەتوانێ پرۆژەکانی حکومەت لێرە جێبەجێ بکا، بەڕاستی من ئەوە بە ڕەوا نابینم، ئەگەر وایە من بە جەنابی کاک خەتای حکومەتی هەرێم و سەرۆکایەتی هەرێم نییە، ئەڵێ لە خوارەوەیە کە ناتوانن بڕیارەکان جێبەجێ بکەن. من بە جەنابی کاک مەسعود خۆیم وت، وتم حەقە بێنە سەر تەلەفیزۆن ئەگەر ئیدارەی سلێمانی وەکو یەکێتی نایەڵێ پرۆژەکان حکومەت هەیەتی و پارتی هەیەتی و یەکێتی نایەڵێ جێبەجێی کەن وەرنە سەر تەلەفزیۆن بیڵێن بە خەڵکی بڵێن یەعنی هیچ پێویست بەوە ناکا کەس خۆی ئیحراج کا لەسەر خەڵکی سلێمانی دیوە خۆی ئیحراج کا لەسەر پرۆژەیەک کە ئەکرێ لە شاری سلێمانیا بکرێ من لەگەڵ ئەوانە نیم من لەگەڵ ئەوانام هەموو لایەنە سیاسیەکان عوقدەیان بەرامبەر خەڵکی سلێمانیا هەیە چونکە بۆ ماوەیەک حیزبیش لە دنیایا وایە بۆ ماوەیەک عومری هەیە ئێمە حیزبی جمهوری و دیموکراتیمان هێشتا لا دروست نەبووە محافزین و عومالمان نییە حیزب خەڵکی سلێمانی بڕیاری یاوە بۆ زەمەنێ بێ تا ئەوەی و حیزبە ئەتوانێ ئەو قۆناغە تێپەڕێنێ بۆ قۆناغی تازە بزوتنەوەی تازەی ئەوێ هێزی تازەی ئەوێ بەدیلی تازەی ئەوێ ئەم هێزانەی ئێمە هێزی تەقلیدین ڕێگرن لەبەردەم ئەو گەشەکردنانەیە من بە جەنابت دەڵێم سلێمانی شارێکی پێش ئەوەی نەوتی بێ پێش ئەوەی ڕۆشنبیری بێ زراعیە هەموومان ئەزانین لە هەموو ئاڕمەکانا توتنێک و نازانم گەنمێکیان داناوە چەند silo ت لە سلێمانیا هەیە؟ ئەو بارانە باری چەند سەد تەن گەنم لە silo کانا باران لێیە؟ چەند عەماری نەوتت هەیە؟ چەند عەماری سوتەمەنی و ئاوت هەیە؟ چەند مەخزونی نەوت بەنزینت هەیە؟ چەند زانکۆت هەیە بۆی ئیستیعابی خوێندکارەکان بکا؟ ژمارەی قوتابخانەکان؟ هەموو ئەمانە ئەو شتانەن کە دەبێ بۆ سلێمانی بکرێت و نەکراوە. بەڵێ یەک دنیا نەگەرێنەتین بەی خەستەخانە. چەند نەخۆشخانەمان هەیە کە ئیستاش سلێمانی شارێکی ملیۆنییە. چەند خەستەخانەمان هەیە، هەر ئەوانە نین کە سلێمانی 200 هەزار و 300 هەزار بوون، ڕێگاوبانەکانمان، شەقامەکانمان، بازاڕەکانمان، کاکە مەیانی ئاسنگەرەکان، مەعالیمی ئەم شارە نەما، مەیانی ئاسنگەرەکان، ئەم سلێمانیە بە پیشە بەناوبانگ بووە، لەبەرئەوەی شار بووە لەسەر بنەمای پیشەسازی و بازرگانی و ڕۆشنبیری دروست بووە، ئەمانە کوان لەم شارەیا؟ کوا پەیکەری ئەمانە کوان؟ فولکەکانی تۆ کوان؟ ماڵی محافز کوا قوربان؟ یەکێ لەو مەعالیمانەی شاری سلێمانی ماڵی محافزە، ئامانە و پاسی مەسڵەحەیە، خەتی عام نقلی عامە، سلێمانی لە کاتێکا نقلی عامی هەبووە، مامە عەزە لێرەوە خەڵکی بردۆوە سەر چنار، ئەی خەتی نقلی عام کوا؟ بایەخدان بە ژیانی گشتی کوا؟ ئەم هەموو تەکسی و سەیارە و سەیاری خسوسی هێنیتە شار، ئەی نقلی عام کوا؟ میترۆکانێ کوا؟ دکتۆر کە باسی بە قیتارەکانێ کوا؟ پایتەختکردنی ڕۆشنبیری شاری سلێمانی دەکرێت، سیاسیەکان زیاتر قسەی لەسەر دەکەن تاوەکو ئەدیب و ڕۆشنبیر و مامۆستایانی زانکۆ و هونەرمەندان، بۆ؟ تێنەگەشتم. کە باس لە ئەوە ئەکرێ سلێمانی بکرێ بە پایتەختی ڕۆشنبیری، سەیرەکەی سەرۆکی حکومەت دێتە سەر خەت، سەرۆکی هەرێم دێتە سەر خەت، بەڵام هونەرمەند نییە، ڕۆشنبیرێک نییە، ئەدیبێک نییە. شکاوە وەکو کارتێکی سیاسی دڵی بەنەوە. کە سلێمانی مەکە بە شاری ڕۆشنبیری، دەخت خەستەخانەی تری تیا دروست کە. پێنج زانکۆی تری تیا بکەرەوە. دە پارکی تری بۆ دروست کە. ئایا ئەمە موزایەدەیە؟ بە دڵنیاییەوە موزایەدەیە، ئەگینا حکومەت پڕۆژە تەقدیم ناکا، حکومەت ئیش ئەکا. ئۆپۆزسیۆن پەرلەمان پرۆژە تەقدیم ئەکا، حکوومەت پارەی لەبەردەستایە ئەتوانێ خەونەکانی خەڵک جێبەجێ بکا نەک پارە با بە ئەمە ئێمە تخوا یارمەتیم بە سەیری گۆیژە بکە باشترین نموونەی هێناوەتەوە پیرەمێرد گۆیژەمان چی لێ کردووە گۆیژە خەریکە دیار نامێنێ هەموویمان کردووە بە شوققە و بە شوێنی یاری و بە شوێنی ئەوە یەک دار ببڕیتەوە لە هۆڵندا ئەبێ پرس بە خەڵکی شارەکە بکەی ئێمە هەموو شارەکە فرۆشراوە بەڕێزێک ئەڵێ بەس لە قولەرەسی خواروو کە لە خەریتەیا وەکو ئەفەرمێ دێ نیە بایی 40 ملیۆن دۆلار ئەرز فرۆشراوە ئەی زەحمەت نەبێ کێ کڕی؟ ئەی ئەم 40 ملیۆن دۆلارە چەند زەریبەی گەڕایەوە بۆ حکومەت؟ چرێ خرایە چ پرۆژەیەکی ئیستیسمارەوە؟ ئێمە بەس ڕەقەم ڕیزەکەین موزایەدە بەسەر ئەم شارەوە ئەکەین هیوادارم هەموو لایەکمان واز لە موزایەدە بێنین پرۆژەیەک ئەگەر جوان بوو هی هەر کەسێ بوو با دەستخۆشی لێ بکەین چەند باشە ئیستا بڕۆ سەیری تانجەرۆ بکە کە ئیستا مەنتیقەی سناعی براوەتە ئەوێ بزانە لە بەر خاڵ و خۆشاک هیچ بۆ ئەکرێ بزانە جوانی شار ئەبینی باشە تا ئیستا نەکراوە ئەنجومەنێکی شارەوانی کە لە دوو هەزارەوە حوکمەکە نەتوانێت خۆڵ و خاشاکی شار چارەسەر کا تازە لە سلێمانی پێم ئەڵێ کۆلێرا بڵاو بۆتەوە یەعنی ئەبێ چاوەڕێی تاعونیش بکەین چونکە کە کۆلێرا لە شارێکا هەبوو تاعونیش ئەبێ بڕۆن بیخوێننەوە مەعقولە لە شاری سلێمانیە یەکەم شارە مەجاری بە شێوەی شار بۆ دروست کرابێ لە ئەهوارەکان کۆلێرا بڵاو نەبێتەوە لە سلێمانی کۆلێرا بڵاو بێتەوە بۆیە شارێک کۆلێرای تیا بێ یەعنی ژینگەکەی پیسە با ئینسانەکانیش ئازادانە بیرکەنەوە بەڵام بە تەندروستیەکی خراپ ئاگوزەرێن. قسەکانی دکتۆرت هەموو گوێت لێ بوو دەڵێت کە ئەوەی دەسەڵات کە یەکێتی و پارتین لەم شارە ئیکەن موزایەدەیە بەسەر خەڵکەوە یەک دنیا نمونەی هێنایەوە من نایهێنمەوە گەر وەڵامی تۆ. وەڵا بە تاکید من هەر خۆم ویستم هەندێ ملاحەزات لەسەر قسەکانی دکتۆر و کاکا و و کاک جوتیاریش بەڕاستی بم پێش هەموو شتێک ئێمە بە دان بنین بۆ حەقیقەتە ئەم شارە ماڵی تاپۆکراوی هیچ گروپ و ڕێکخراوێکی تایبەت نییە ئەم شارەی هەمومانە یان هی هەمومانە یان هی هیچ کەس نییە هیچ لایەنێکی معەن ئیتر مهما کان ئەو لایەنە هەر لایەنێ بێت ئەمە ئەو بە نیسبەت هەموو کوردستانیشەوە هەر چۆن دهۆک هەولێر هی هەموو لایەنێکە ئەم شارەشی هەموو لایەنەکان پاشان دکتۆر ئەڵێ پێویستە ینی حیزب بخرێتە دەکە کە حیزب ئەمە ئەمە یەکێک نییە لە هۆکارەکان کە بۆ شەلەل و بۆ مەشلولی و سەقەتی ئیدارە لێرانە حیزب نە ئەخرێتە دەرەوەی شار و نە ئەخرێتە دەرەوەی کۆمەڵگەش. حیزب ئەبێ لە ناو شارا بێ و ئەبێ لە ناو کۆمەڵگەشا بێ، پاشان ئێوە وەکو بزووتنەوەی گۆڕان ئەگەر ستراتیژ ئەوە بوو، ئەی باشە بۆ نەچوونە گردی مامەیارە، بۆ گرتی زەرگەتەتان کرد بە مەکۆ کە لە سەنتەری شارایە؟ ئەگەر مەسەلەکە ئەوەیە، ئەگەر یەکێک لە هۆکارەکانە مەبەستت کێیە؟ کێ وەکو بزووتنەوەی گۆڕان؟ کاک دکتۆر هەڤاڵ ئەڵێ حیزبەکان ئەبێ بارەگا بەرن و پێویستی بە بزووتنەوەی نوێ، نوێترین بزووتنەوە بزووتنەوەی گۆڕانە لەم شارە. وەنیە لەم هەرێمە ئەویش لە قسەکانی ئاماژەی پێدا. بەڵێ ئەویش ئاماژەی پێ بەڵام باشە بارەگای حیزب کە ببرێتە دەرەوە ببێت بە یەکێ لە هۆکارەکانی پێشکەوتنی شاری سلێمانی ئێوە با بزوتنەوەی گۆڕان بیکردە با بیکردە پاشان یعنی من تێناگەم بۆچی ئەحزابی کوردی بۆ ئەبێ عقدەی هەبێ لەگەڵ بەڕاستی ئەمانە ئەچێتە خانەی ئیتیهامیشەوە نەک مزایدات من قەناعەتم وایە ئیتیهامە ئەو ئەحزابە سیاسیانەی کە ئێوە ئەیەنە بەر چەکوش و کاک کاوە ئەڵێ پشکی شێر بەر پارتیەکەی و ئەمانە کاکە گەورەترین تەزحیە و قوربانیدان و ئاوێزانیان لەگەڵ ئەم شارە بووە بە درێژایی مێژوو ئەوان قدوەی حەرەکە سیاسیەکە بوون و ئەو لایەنانەی کەش کە جیا بوونەتەوە هەر هەمووی سەرچاوەکەی بەڵام کاک ڕەوف هەست ناکەی پرۆژە و خزمەت بە دەسەڵات ئەکرێت؟ ئەزیزم بە دەسەڵات ئەکرێ بەڵام من وەک وتم ئێستەش پێ لەسەر ئەوە دائەگرم ئەڵێم لە سلێمانیە خەلەلەکە زیاتر لە ناو ئیدارە لۆکاڵیەکایە. هۆکارەکانیش پەنجەم بۆ ڕاکێشا، هۆکارەکان حکوومەت وەک وتم. بەرپرسیار نییە لەوەی ئەم خەلەلە چارەسەر بکات؟ ئەزیزم بەرپرسیارە، بەڵام چۆن بەرپرسیارە؟ ئەو ئیدارەی کە لێرە بەرپرسیارە، بەرپرسیاریشە بۆ بەدواداچوون. بەرپرسیارە بۆ لێپرسینەوە، بەرپرسیارە بەرانبەر ئەوەی باشە کوانێ ئەو کۆمپانیانەی کەوا خرانە ناو لیستی ڕەشەوە کە من دەیان جار لە مەراکزی قەراری ئیداری و سیاسی ئەم شارە بیستوومە ئەمەنە کۆمپانیا خراوەتە ناو لیستی ڕەشەوە چی ئیجرائاتێک کرا لەگەڵیانا ئێستەش زۆر بێک لەوانەی لە لیستی ڕەشان دیسانەوە پڕۆژەی کەیان وەرگرتووە بەڕاستی من تێناگەم یانی پڕۆژەی ئەمە تەنها قسەیەکە یان تۆ نمونەت لایە کە ئەو کۆمپانیانەی خراونەتە لیستی ڕەشەوە دیسانەوە پرۆژەیان وەرگرتووەتەوە؟ گەر وەریان گرتووەتەوە خەتای کێیە؟ ئەزیزم دەیان دەیان پڕۆژە کە لەم شارە سەقەت بووە و کاک جوتیار خۆی وەکو جێگری پارێزگار ئاماژە بەوەکا کە خەلەلەکە لە کۆمپانیاوەیە لە مقاولاتەوەیە لە موهەندیسەوە یانی خەلەلەکان تەقسیم ئەبن بەڕاستی تۆ ناتوانی تەنها شتەکان لەسەر سەری گۆزەکە لەسەری حیزبا بشکێنی ئێمە ناڵێین حیزب فریشتەیە حیزبیش کەم و کورتی هەیە بەڵام من قەناعەتم وایە وەزعی شاری سلێمانی و تایبەتمەندێتی و خەسڵەتی شاری سلێمانی وەکو شارێ لە ڕووی کولتوریەوە لە ڕووی ڕۆشنبیریەوە و لە ڕووی بزافە فکریەکانەوە شارێکە زووتر ئیحساس بە کەم و کورتیەکان ئەکات بەڵام من قەناعەتم وایە کاک کاوە لێرە سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانی و کاک جوتیاریش لە ڕابردوودا جێگری پارێزگار بووە ئایا بەرپرسیارێتی ئاراستەی ئەوان دەبێتەوە لەم قۆناغەیە؟ نا بە تەئکید بە تەئکید خۆ ئێستا ئەوان نابێ بەڕاستی وەکو ئەڵێ خۆیان لە ژێر باری بەرپرسیارێتەکە بهێننە دەرەوە باشە ئەو کەم و کورتیانەی کە هەبووە کاک کاوە جەنابت ئێستەش لایەزال بەم چرکەساتانەشەوە سەرۆکی ئەنجومەنی سپاس. گەر زۆر بە کورتی کاک کاوە چونکە پێشتر ماوەم زیاتر پێدان گەر بە کورتی پێم بڵێی و دکتۆریش لە قسەکانی وتی ئەنجومەنی پارێزگای سلێمانی تا ئێستا نەیتوانیوە چارەسەری کێشەی خۆڵ و خاشاک بکات کاک ڕەوفیش ئەڵێت ئەوان دەسەڵاتیان هەیە لەم شارە بۆ هیچتان نەکردووە زۆر بە کورتی کاک کاوە. زۆر بە کورتی وەڵا جارێ کاک هەڤاڵ وتی ئەنجومەنی شارەوانی سلێمانی پەیوەندی بە ئەنجومەنی پارێزگاوە نیە خۆڵ و خاشاک پەیوەندی بە ئەنجومەنی شارەوانی ئێوە متابعەی ئیشەکانیان ناکەن؟ نەخێر ئێمە لەبەرئەوەی کە بۆشایەکی یاساییمان هەیە لە هەرێمی کوردستان کار بە یاسای 71 بریمەر ناکرێ و یاسای ژمارە سێی ساڵی 2009 کە بەڕێز سەرۆکی هەرێم ئیمزای کردووە ئەوەش ڕاوەستێنراوە بە مادەی 41 کار بۆ یاسایە ناکرێت تا هەڵبژاردنی داهاتوو لەبەرئەوە توانم بڵێم جۆرە لە جۆرەکان ئەنجومەنی پارێزگاکان تامیش کراون یا کارتۆنین و ئەمە دەسەڵات وا ئەخوازێت من بەڕاستی یەک جابم ماوە بۆ کاک ڕەوف من سەیرە بەلام بۆ کاک ڕەوف خۆی لەوە ئەبوێرێ ئەڵێ وەڵا پشتی شێر بەر پارتی ناکە چۆن پشتی شێر بەر پارتی ناکەوێ سەرۆکی هەرێم بەرزترین دەسەڵاتی جێبەجێکرێ لە وڵاتەیە سەرۆکی حکوومەت دوای ئەو دێت بەرزترین دەسەڵاتی جێبەجێکردنە و جێگری سەرۆکی پەرلەمانیش بەرزترین دەسەڵاتی چاودێریکردنە کە سەر بە پارتیە. بەڵام هیچ ڕێگرییەکیان بۆ ئێوە دروست کردووە ئەم دەسەڵاتانەی سەرەوە؟ دوو ڕێگا هەیە لە بەردەمی ئەمانە، ئەو ڕێگایە ئەوەیە یان ئیتر لەمەودوا بە لامەرکەزی لە هەرێمی کوردستانە کار بکەن و ئەنجومەنی پارێزگاکان کارا بکەن بۆ ئەوەی ئەو فەوزا ئیدارییە، ئەو قەیرانە ئیدارییە کە هەیە لە هەرێمی کوردستانە کۆتایی بێت، یان ئەوەیە بە جدی بێنە سەر خەت بە مەرکەزی کە خۆیان قەناعەتیان پێیەتی کە من پێم وایە ئەو یاسایە باوی نەماوە، ئەو سیستەمە باوی نەماوە، وڵاتی خۆیان بەرن بەڕێوە بەبێ جیاوازی هەولێر و دهۆک و سلێمانی و کەرکوکیش. سپاس کاک کاوە بینەرانی ئازیز ئێستا کاتی ئەوەیە ئەو میوانانە پرسیارەکانیان ئاڕاستە بکەن. هاوکار کاکە حەمە کۆلێژی یاسای ئێوارانم پرسیارەکەی من بۆ کاک جوتیارە ئاماژەی بەوەیە کە حیزب بۆ شاری سلێمانی شتی زۆر کردووە بەس من لەو قەناعەتەم کە حیزب هیچ شتێکی وای بۆ شاری سلێمانی نەکردووە چونکە بە جدی شاری سلێمانی قوربانی زۆریا وەکو ئەو بەڕێزانەش پێشتر ئاماژەیان پێکردووە شاری سلێمانی پێویستی بە زۆر شت هەیە لەوە زیاتر کە ئەو بەڕێزە ئاماژەی پێکا من پرسیارەکەم ئاڕاستەی ئەوەیە ئەو شتە زۆرانە چیە کە بۆ شاری سلێمانی کراوە چونکە من بە دەلیلەوە لامە کە زۆر شت هەیە بۆ شاری سلێمانی ئەگەر کردبێتیشیان لە بەرژەوەندی حیزبەکە خۆی بووە بۆ گەلەکە نەبووە بچووکترین نموونە خەستخانەی 400 قەرەوێڵەکەیە کە زۆر کەس ئاماژەی پێ ئەکات و وەکو نموونە ئەیهێنێتەوە. بەڵێ. ئەوە سێ کابینەیە ئێمە بەسەریا ڕۆشتووە هیچ چارەسەرێک بۆ ئەوە بوو. هەر ئەو پرسیارەم هەبوو. سپاس بۆ تۆ. فەرموو. پێشەکی بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەم. ونەر ئیبراهیم دەرچووی زانکۆم. پرسیارێکم ئاڕاستەی جەنابی کاک جوتیار هەیە هەر لەسەر تەواوکردنی قسەکانی ئەو کوڕە بەڕێزە ئەڵێ مەشروعمان زۆر کردووە بۆ سلێمانی باش ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستان مەشروعی زۆر کردووە بۆ سلێمانی ئەبێ ئەمە یەکێتی بیکاتە پێوەرێک کە بیات وەکو پیاوەتیەک بیکا بە ئەجرێک بەڵێ وەکو پیاوەتیەک بیکا بە ئەجرێک و بیاتەوە بە چاوی خەڵکی سلێمانیە بڵێ من ئەوە کوڕی شارەکەم و لە هەناوی شارەکەیا گەورە بووم و پەروەردە بووم و و هەروا پێگەشتووم و چەند ساڵێ خزمەتم کردووە ئەم خزمەتە لەسەر ئەساسی ئەوە بێت کە گوایە پیاوەتیەکەن یان ئەمە چاکەیەکە بەرامبەر خەڵکی سلێمانیەکەن یان خەڵکی سلێمانی شیاو و شایستەی ئەوە ئەوەن و بگرە زیاتریشن زۆر سپاس. سپاس بۆ تۆش. من زەردەشت نەجات قوتابی پەیمانگا بەخێرهاتنی ئەو میوانە بەڕێزانە ئەکەم و دەستخۆشیان لێکەم بۆ جەنابیشت بۆم بەرنامەیە پرسیارێکم لە کاک جوتیار هەیە ئەڵێ ئازادی ئازادی لەم وڵاتەیە بۆ مەبەستی چی شتێ بەکارهێنراوە ئەو ئازادیە بێ چی ئازادی بێ وەکو بە نمونەیەک ئەو ئازادیە لە کوێیە ئەو ئازادیە بەس لە لای من بە ڕای من بۆ ئەوە بەکارهێنراوە کە. یەعنی بازاڕ بە ئازادی بە دڵی خۆی شت بفرۆشێ، هەچ کەسێ بە غەڕیزەی تاکە کەس بێ، چالاکیەکانیان یان یادەکانیان یان شتەکانیان لە ڕووی لە تاکە کەسیەوە خۆی ببینێتەوە، ئەمە بۆ تاکە کەس کراوە. باشە لە ڕووی خزمەتگوزاریەوە بۆ ئەم شارەش باوەڕ ناکەم خزمەتگوزاری یەعنی شار هەر پێویستی بە خەستەخانە هەر هەیە، خەڵک نەخۆش کەوێ بچێ بۆ کوێ؟ خەڵ شار پێویستی بە جادە هەیە، پێویستی بە underpass هەیە، پێویستی بەو شتانە هەیە، ئەمە شارە، بۆچی ناوی شاری هەڵگرتووە، ناوی شاری لە خۆی ناوە، بەڵام لە دوای ئەمەوە خزمەتگوزاری تر نەکراوە، هۆڵێک نییە، پایتەختی ڕۆشنبیریەت سلێمانییە بەڵام هۆڵێک نییە، قاعەیەک نییە، هۆڵی هونەرمان هەیە بە تیجارەتەوە سینەمای تیا پەخش ئەکرێن بە پارە. باشە ئەمە قاعەیەکی بۆ گەورە نیە یانی یادێکی تیا بکرێتەوە خەڵک هەمووی بڕوا باشە ئەبینین لێرە یادی سلێمانی یادێکی کلاسیکیە یادی کلاسیکیش هەموو کەسێک ئەگرێتەوە گشتگیریە گشتگیریش هەموو نەتەوەکە ئەگرێتەوە ئەم یادە بۆچی لە شوێنەکان نەکرا کە هەموو کەس بەشدار بێ بۆ تەنها کەسانی تاک لێرە شەخسی بەکارهێنرا باشە هۆڵەکانیشمان بەس تەنها ئەگەر بکرێ هۆڵی هونەر هەیە کوا هۆڵێکی گەورە نییە بۆ گشتی پرسیاری تریش ئەڵێ خزمەتکردن بەم شارە باشە. ئەڵێ خزمەتکردنەکە خەتای سەرۆکی هەرێمە دەستی باڵا لەلای سەرۆکی هەرێمەوەیە و ڕاستە بەڵێ بەڵام ئەگەر تۆ ئیدارەیەکت هەبێت لە دوو شوێنە هەبێ بودجەی هەبێت لە هەردوو شوێنەکە وەکو یەک خزمەت بە شارێکیان بکرێ هەولێرە بینین خزمەتی بەرچاوە ئێمە ڕاست و واقعی بەڵێ مەبەستەکە تخوا عەفو یەک دەقە خزمەتەکە کراوە بەڵام ئیدارەی local ی کاک ڕەوف ئاماژەی پێکرد ڕاست دەکا لێرە ئەم پارەکە بۆ تاکە کەس بەکار ئەهێنێ بۆ غەریزەی شەخسی ئەوەی نیە بکرێ بۆ عام بێ. زۆر زۆر سوپاس. بینەرانی ئازیز ناوبڕێک وەردەگرین و بەردەوام ئەبین لەگەڵتان.